زیادبوونی دەستدرێژیەکان لە ئێستایا بە شێوەیەکی گشتی ئەگەڕێتەوە بۆ نەبوونی هۆشیاری چ لە ڕووی هۆشیاری سێکسیەوە بێت چ لە ڕووی هۆشیاری کۆمەڵایەتی و یاساییەوە بەڕاستی و بەشێکی تریشی کە پەیوەندی بە سۆشیال میدیا و ئامێرە ئەلیکترۆنیەکان و ئامێرەکانی پەیوەندی بە ڕێژەیەکی بەرچاو ئەمە کاریگەریی زۆر گەورەی هەیە لەسەر دروستبوونی ئەم زۆربوونی ئەم جۆرە توندوتیژیانە ئیتر لە ڕێگەی ڤیدیۆوە بێ لە ڕێگەی هەڕەشەکردنەوە بێ ئیتر بۆی بوونی پەیوەندییەک یاخود هەر شتێک کە لە بەینی ئەو دوو کەسەیا دروست بووبێ هەموو ئەمانە وا ئەکا کە هەڕەشە لە یەک بکەن بە بوونی ڕەسم بە بوونی ڤیدیۆ بە بوونی ئەوەی ناوزڕاندنی تر و هەموو ئەمانە هۆکارێکی زەق و گەورەیە بۆ زۆربوونی توندوتیژیەکان و بیستنیشی کە ئێمە ڕۆژانە ئەیبیستین و ڕۆژانە کەیسەکان یەنە لای ئێمە باسی ئەم جۆرە توندوتیژە. پێویستمان بە هۆشیاریە، هۆشیاری واتە هۆشیارکردنەوەی گەنجان، هۆشیارکردنەوەی کۆمەڵگا بە شێوەیەکی گشتی لە ڕووی بوونی ئەم جۆرە توندوتیژیانەوە، لە ڕووی خۆپارێزی واتە ئێمە چۆن خۆ وا بکەین کە کەسانێک نەتوانێ ئێمە ئیستغلال کەن کە بەرامبەرمان ئەم جۆرە توندوتیژیە بکەن، ئێمە چۆن بتوانین کەسانێک ئەم توندوتیژیان بەرامبەر بە ئێمە کرد باسی بکەین و سکاڵاکانمان تۆمار بکەین، ئەمە هەنگاوێکی زۆر گەورەیە و لە ڕووەکی تریشەوە ئەوەیە کە ئێمە پێویستە ڕێگەی یاسا بگرینە بەر، وەک گوتم کاتێک کە ئێمە سکاڵایەکی یاسایی تۆمار کەین و نەیکشێنینەوە ئەمە جۆرێکە لە نەهێشتنی ئەم جۆرە توندوتیژیانە، جۆرێکەوەی کە تاوانبار سزا ئەدرێ. من پێم وایە هەر هەبووە و زۆریش بووە لە کاتی خۆیا، بەس پێشتر کۆمەڵگا بە شێوازێک بوو تابوو بوو باسی ئەو مەسەلانە بکا، ئەو کێشانەی کە لەناو خێزانە هەیان، مەسەلەی سێکسی، دەستدرێژی سێکسی کە مەسەلەیەکی زۆر حەساسە باسی بکا، دایمە ئەیان شاردەوە یان کچەکە یا ژنەکە کە بووە زەحیە ئەیان کوشت، بەڵام ئێستا بە بۆنەی بوونی دەیان ڕێکخراوی ژنان، سەدان ڕێکخراوی مافی مرۆڤ، بە بۆنەی میدیایەکی فراوانەوە سۆشیال میدیاوە ئەو شتانە چیتر ناشارێتەوە، کە حادیسەیەک ئەمڕۆ ڕوویە دوای نیو سەعات هەموو سۆشیال میدیای تەنیوە بۆیە ئێستا باس ئەکرێ بۆیە هەستەکەین زیادی کردوە. ئەوەی لە میدیاکان باس ئەکرێ زۆر زۆر کەمترە لەوەی کە لە واقعا هەیە لە ئەرزی واقعا و لە پشتەوەی دەرگاکانی ماڵەکانە حاڵەتەکان زۆر زۆر زۆرترن لەوە زۆریش لەوە حەساستر لەوانەیە بۆیە تەسەورم نیە ئەوەی لە میدیا هەیە هەموو شتێک بێت کە خەڵک بیزانێ یان ئەوەی لە سۆشیال میدیا هەیە 100% ئەوەیە کە ڕوویاوە خۆی پەروەردە کلیلی گۆڕانکارییەکانە ڕاستیەکەی دەوری خێزانە، بەڵام لە پێش خێزانیشەوە یان بە تەنیشت خێزانەوە دەوری دامودەزگا پەروەردەیەکانە کە ئیش بکەن لەسەرەوەی مناڵ یان کچانی گەنج چۆن هوشیار تەنانەت کوڕانیش چکە دەستدرێژی بۆ سەر کوڕانیش هەیە کە چۆن هوشیاریان بکەنەوە شتێک هەیە پێ وترێ پەروەردەی سێکسی یعنی پەروەردەی سێکسی بەو مەفهومە تەسکە نییە کە کۆمەڵگای ئێمە سەیرەکە ئەو مەفهومە فراوانەیە کە بەڕێزت باست کرد مناڵەکە فێر بێت جسمی خۆی بناسێ یانی ئەگەر ئینسان نەزانێت جسمی خۆی چییە و دەوری چییە چ دەورێکی هەیە چۆن ئەتوانێت بیپارێزێ بۆیە بەداخەوە لە تا ئێستا لە زۆربەی زۆری مەکتەبەکانە لە دەرسی ئەحیا ئەو بابەتی پەیوەندی بە لەشی ئینسانەوە هەیە کۆئەندامی زاوزێمانە هەمووی تەرکەکە نایخوێنن کە ئەوە زۆر زۆر گرنگە بۆی مناڵێک کە هێشتا پێش فەترەی مڕاهقیشە بزانێت لەشی وەزیفەکانی چیە تا بتوانێت بۆیە ئەگەر ئێمە ئازا بین سەریح بین دەست بەرین بۆ مەوزوعانە و قسەی لێ بکەین مناڵەکانمان فێر بکەین ئەتوانین لە پاڵەوە فێریشان بکەین کە ئەم شتانە تایبەتە بە تۆ. سەبارەت بە کەیسی توندوتیژی سێکسی یان دەستدرێژی سێکسی بۆ مناڵان، سزایەکی قورسی بۆ دانراوە لە یاساکانی عێراقا، ئەگەر هاتوو ئەو کچانەی کە سەروو 18 ساڵ بن ئەگەر بە ویستی خۆیان بێت ئەوا سزایی نییە، بەڵام ئەگەر بە بێ ویستی خۆیان بێت دەستدرێژی سێکسی کرابێتە سەری ئەمە سزاکەی قورسە لە پێنج ساڵ زیاترە ئەچێتە زمنی تاوانە گەورەکانەوە، بەڵام ئەگەر خوار تەمەنی 18 ساڵ بێ ئەگەر تەنانەت بە ڕەزامەندی خۆشی بێت ئەمە هەر بە تاوانە قورسەکان حسابەکرێ کە سزاکەی لە حەوت ساڵ بۆ دە ساڵ هەتا پانزە ساڵیش ئەڕوا لەبەرئەوەی مناڵە خوار تەمەنی 18 ساڵە و ئەگەر هاتوو کۆمەڵی حاڵەتمان هەیە بۆ توندکردنی سزاکەی ئەگەر هاتوو خوار تەمەنی 18 ساڵ بێ ئەگەر هاتوو لەلایەن زیاتر لە کەسێکەوە بێ ئەگەر هاتوو بە شێوازێکی توندوتیژی بەکارهێنابێ کە ئێستا زۆربەی جار ئەو تاوانانەی ئەیبینین هەموو حاڵەتە توندەکانی تیایە بۆیە ئەبێ سزاکەی. قورستر بێ. زۆر جار ئەمە لە ناو دادگاکانە تەنها لەوە چێ لایەنە قانونیەکەی سکاڵایەک تۆمار بکەیت و بەڵگەت هەبێت و شایەت هەبێت و دۆسیەکە بە ڕێوشوێنی خۆیا بڕوا. بەڵام ئەوەی کە گرنگی پێ نادرێ لایەنی دەروونی ئەو مناڵەیە و تەنانەت لایەنی دەروونی دایک و باوکی مناڵەکەش کە ئەمە زۆر گرنگە ئێمە وەکو ڕێکخراوەکان ئیش لەسەرەوە کەین کە ڕاستەوخۆ پێویستە ئەو مناڵە و دایک و باوکەکەشی چارەسەری دەروونی وەرگرن چونکە بەردەوام ئەم مناڵە ئەمە لە مێشکیا ئەمێنێتەوە کاریگەری لەسەر دروست دەکا و دایک و باوکەکەش بە هەمان شێوە کاریگەری خراپیان لەسەر ئەبێ بەڵام لە ناو دادگایا گرنگی بەم بابەتە نادرێ بەڵام ئێمە وەکو ڕێکخراوەکان گرنگی بەم بابەتە ئەیەین ئەمە هەموومان بەرپرسین ناتوانین کەسمان خۆمان بێ بەری کەین لەوە حکومەت وەکو وەزارەتی پەروەردە وەکو وەزارەتی ڕۆشنبیری کە هەڵمەتی هۆشیاری بڵاوکاتەوە لە لە کەناڵەکان وەکو ڕاگەیاندنەکان کە بەشێکی گرنگن لەم پڕۆژەی نەک تەنها ئەوەی کە حاڵەتێکی دەستدرێژی ڕووبات تەختیەی بکەن و باسی بکەن و لەوچێ زۆر جار کێشەکە بە شێوەیەکی خراپیش لەسەر مناڵەکە بشکێتەوە بەڵکو دواجار ئەوەیە کە چەند بەرنامەی هۆشیاری ئەکەن لەسەر ئەم کێشانە و چەند کەسی شارەزا و پسپۆڕ بانگ ئەکەن بۆ ئەوەی کە ئەم کێشانە کەم کەنەوە ئایا ڕاگەیاندنەکان خۆیان تا چەندێک ئەبن بە بەشێک لە کێشەکە و چەندین بەرنامەی لابەڕێ و ئەوەی کە بۆ تەمەنی مناڵ گونجاو نییە چەندین دراما و فلیم کە بۆ تەمەنی مناڵ گونجاو نییە دۆبلاژ ئەکرێت و ئەچێتە ناو ماڵەکانەوە ئەمە ئەرکی هەموو لایەمانە ئەرکی مامۆستایانی ئاینیە کە تا چەند هۆشیاری بڵاوەکەنەوە لە ڕێی مزگەوتەکانەوە ئەرکی ڕێکخراوەکانە کە هۆشیاری بڵاوکەنەوە ئەرکی تەندروستیە کە لایەنە تەندروستیەکەی و زیانەکانی بڵاوکاتەوە کەواتە ئەمە ئیشی هەموو تاکێکە لە کۆمەڵگایە.